فەرمێ ثم الذنوب تنقسم إلى ما يتعلق بحقوق الآدميين وإلى ما بين العبد وبين ربه. ئەفەرمێ گوناهەکان ئەبنە دوو تەقسیم، بەشێکیان پەیوەندی هەیە بە مرۆڤ لەگەڵ عەبدەکانی خوا، بە مرۆڤ لەگەڵ خوایە. هەندێک گوناهەکەی پەیوەندی بە خۆت و خواوە هەیە، هەندێک گوناه هەیە زوڵمە کردووە لە بەرامبەرەکان، لە مرۆڤ، حەقی ئادەمی و بەسەرەوەیە. ئەفەرمێ ئەوەی کە پەیوەست بێ بە عەبدەکانەوە زۆر قورسترە لەوەی پەیوەستە بە خواوە، چونکە هەرچی پەیوەست بێ گوناه بێ بە عەبدەوە بەشی خوای تیا پێشێل کراوە، بەشی عەبدیش دوان. ئەوەی پەیوەست بێ بە خواوە جل جلاله یەک بەشی تیا پێشێل کراوە کە بەشی خوایە جل جلاله. بۆیە ئەفەرمێ فالامر فیه اغلظ، ئەوەی حقوقی ئادەمینە زۆر قورسترە. والذی بین العبد وبین ربه فالعفو فیه ارجی واقرب، ئەوەی لە بەینی ئینسان خۆی و خوای کردوویەتی زۆر زۆر نزیکە و ڕەجا وەهایە کە خوای گەورە عەفوی کات و لێ ببورێ. الا ان یکون شرکا والعیاذ باللە، مەگەر شەریکی بۆ خوا قەرار دابێ، ئەگەر نا هەرچی گوناهی تر بەینی خۆی و خوا بێ ئەگەری ئەوە هەیە کە خوای گەورە عەفوی کا و رب العالمین بە مەشیئەتی خۆی لێ خۆش بێ. ئەفەرمێ تەنها گوناهە خوا، تەنها شیرکە خوا پەنامان بە کە خوای گەورە لێی نابورێ. ان اللە لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء، خوای گەورە لە گوناهی شیرک هاوتا دانان بۆ خوا لە عەبدایەتیە خۆش نابێ، لە غەیری ئەوە لە هەموو گوناهەکان خۆش بێ. لە بەرەو مانگی شەعبانە ڕۆین، لە پانزەی شەعبانە شەوی بەرات یەتە پێشەوە. شەوی بەرات فەرمایشتێکی سەحیحی لەسەرە، شێخ ئەلبانی تەسحیحی کردووە. ئەفەرمێ لە شەوی بەراتا پانزەی شەعبانا خوا جل جلالە سەیری ئەعمالی عەبدەکانی ئەکا لە گوناهی هەر هەموویان خۆشەوێ لە دوو گوناه خۆش نابێ هەموو عەبدەکان خوا لێیان خۆشەوێ. وەی شەوی بەرات جۆرێ بەرەکەت و تایبەتمەندی خۆی هەیە. پێشتر لە سەحوەی ئیسلامیا هەڵەیەک هەبوو لەسەر ئەوەی ئەیان و بەرات نییە هیچ نییە فەرمایشتەکان زەعیفە، بەس وەها نییە، ئەو فەرمایشتە سەحیحەی لەسەرە بە چەندین ڕیوایەت. بۆیە ئەفەرمێ خوا جل جلاله یطلع علی اعمال عباده، سەیری ئەعمالی عەبدەکانی خۆی ئەکا، فیغفر لهم، لە هەموویان ئەبورێ، الا المشرک والمشاحن، ئیلا کەسێ شەریکی بۆ خوا قەرار دابێ خوا عەفوی ناکا، یا دوو کەس ڕقیان لە یەکتر بێ و قسەیان لەگەڵ یەکترا نەبێ و مشاحن بن لەگەڵ یەکترا خوا عەفویان ناکا. بۆیە سەیرەکەی یەکێکیان پەیوەندی هەیە بە خواوە جل جلاله و یەکیان پەیوەندی هەیە لە عەبدەکان لە بەینی یەکترا. ئا ئەم دوو گوناهە خوا لێی نابورێ. ئەگەرنا گوناکانی تر هەمووی ئەگەری لێبوردەیی رب العالمینی هەیە، بەتایبەتی ئەگەر گوناکەی ئینسان بەینی خۆی و خوا بێ ئەگەرەکە زۆر نزیکترە کە خوای گەورە عەفوی کات و لێی خۆش بێ.